وتاری ئەم جارەمان بە ناونیشانی دوانزە لەسەر دوانزەیە. طبعا ناونیشانەکە لەوە چێ بابەتێکی ڕاضیات بێ زیاتر وە نییە کەمتر پەیوەندی بە بابەتێکی دینی و بۆەوە هەیە بەس حەزەکەم زانم جەنابتان هیچ حاڵیە بن لە دوانزە لەسەر دوانزە یعنی چی کەسی عقلی بۆی بچێ یاڵا صلى الله عليه وسلم با دەم خۆش بەڵام بابەتەکە یەکی دوانزە لەسەر دوانزە فاتەکەشی لەسەر دوانزە بووە جان ڕۆژی لەدایکبوون و ڕۆژی وەفاتی دوانزە لەسەر دوانزەیە دوانزە بە دوانزەیە وایە ملاحەزەیەکی زۆر جوانە یانی چی دوانزە لەسەر دوانزە بەڵێ یعنی شەو ڕۆژ یعنی بە چوار ساعت یعنی دوانزەی ڕۆژ و دوانزەی شەو بارك الله فيك یعنی چی دوانزە لەسەر دوانزە تەواو جانی من سا دوانزە مانگە هێ دەی خاڵی سێمبی پێکە دەی بەڵێ جا مامۆستا بارك الله فيكم هەمووی کەوتان جەنابتان تەواو بوو شەو ڕۆژ دوانزە بە دوانزەیە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە دوانزەی ڕەبیع الاول لە دایک بووە لە دوانزەش وەفاتی کردووە بەپێی جیاوازی ڕێی فقەها و مؤرخین لەو مەوزوعەیە و مانگەکانی ساڵیش دیارە دوانزەن بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ئازیزان و خۆشەویستان لە ناونیشانێکە دوانزە لەسەر دوانزە دێینە خزمەتتان ئەویش باسێکی مەولودتان بۆ ئەکەم باسێکی یادی لە دایکبوونی پێغەمبەرتان بۆ ئەکەم صلی اللە علیه وسلم کە بەڕاستی من هەر پێم ناخۆشە کەلیمەکەم پێ ناخۆشە لەگەڵ ئەو ناونیشانەیان نیم یادی لە دایکبوونی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەڕاستی بەڵێ لای من مانگێکی زۆر خۆشە مانگێکە هەر بە تەبیعەتی حاڵ دڵ مەکرێتەوە مانگێکە حەز ناکەم کوردستانی تیا بەجێ بێڵم مانگێکە خۆشییەک دێ بە دڵما وەکو ئەوەی کە خۆشەویستێکم لەو ڕۆژەیا لە دایک بووبێ یادی خۆشەویستێکی زۆر گەورەم بکەمەوە لە خزمەتی کەسێکی زۆر گەورە و نزیکی خۆما بژیم بەڵام چەند یادەکەم بەلاوە خۆشە ناوەکەم ئەونە بەلاوە ناخۆشە یعنی چی یادی لە دایک بوونی پێغەمبەری خوا بەڕێزان یاد بۆچی ناوەنرێ بۆچی ڕۆژێک دانراوە پێڵێن ڕۆژی مامۆستا ڕۆژێک دانراوە پێڵن ڕۆژی دایک ڕۆژێک دانراوە پێوتێ ڕۆژی سەوزایی ڕۆژی خاوێنی ڕۆژی ژینگە ڕۆژی ئاو ئەم ڕۆژانە بۆ ئەوە دانراون بۆ ئەوەی کە ئینسان بە درێژایی ساڵ ئەم شتانە لە بیرەکا تۆ بە درێژایی ساڵ لە خزمەتی مامۆستایەکای قەدری نازانیت بۆ ئەوەی کە بێتە بەر چاوت ئەم مامۆستایە لە ماوەی ئەم دوانزە مانگەیا چی پێشکەش کردووی تەنانەت لە هاوین و لە پشووەکانیشا چ خزمەتێکی گەورەی کردووە ڕۆژێکیان داناوە تۆ هەست بە گەورەیی ئەم زاتە بکەی ئەم مامۆستایە بکەیت دایک کە خزمەتی هەموومان ئەکات و هەموومانی گەورە کردووە، بەڵام کەسمان پێ نازانین. وەکو ئەو دارەیە کە لە ناو حەوشەکەیا ڕوانوومانە، وەکو ئەو دارەیە کە لە ناو ماڵە و سەوزایەکەمان پێ بەخشێ، وەکو ئەو ئۆکسجینەیە کە هەڵێمژین لە گەڵای دارەکانەوە، بەردەوام خواردن و بەردەوام تاقەمان ئەیاتێ بەو پەڕی دڵسۆزی و بەو پەڕی دڵی دایکەوە. مەگەر خوا بزانێ دڵی دایک چەند گەورەیە. مەگەر خوا بزانێ دڵی دایک چەند عەزیمە، مناڵ چەند ڕۆژێ نەخۆشێک هاتبوو بۆ عیادەکە گریا. زۆر دڵم بۆی بێتاقەت بوو. وتم کچم بۆ چی ئەگری خۆ تۆ نەخۆشی خراپت نییە. وتی بەخوا کاک دکتۆر یەکێ دانیشتبوو لە دەرەوە لە دایکمە چوو خوا عەفوی کا. سبحان اللە بە بینینی کەسێک کە لە دایکی چوو ئەم دڵی لێرە جۆشاوە بەڵام هەتا دایکی لە ژیانا بووە لەوانەیە ئەم سۆز و ئەم عاتیفەی بۆی نەبووبێ ئەم خۆشەویستیەی بۆی نەبووبێ هەستی بەم نزیکیە نەکردبێ هەستی نەکردووە شتێک هەیە پێوتێ داڵدە پێوتێ دایک پێوتێ باوش پێوتێ گەرم و گوڕی هەستی بەمە نەکردووە هەستی نەکردووە کەسێک هەیە لە پشتەوە بەردەوام دوعای بۆکە بۆیە ڕۆژێکیان داناوە نەک لە ئیسلاما لە دەرەوەی ئیسلام پێی ئەوترێ ڕۆژی دایک بۆ ئەوەی کە کوڕێک لە ئەوروپا دایکی بیر کەوتەوە ئەو ئەزانن ئەمڕۆ ڕۆژی یادی دایکە بەڕاستە بەڵێ ئۆ دایکم چەند ساڵە نەمبینیوە تەلەفونێکی بۆ بکە یاخود نامەیەکی بۆ بنێرێ بڵێ دایە یادی ڕۆژی دایکت پیرۆز بێ ئەو ڕۆژە بیری کەوێت تۆ بڵێ دایکە ئەگەر مەجالم هەبوو لە پشووەکەیا سەرێکت لێ ئەدەم ئەگەر نەمتوانی بە بەریدا گوڵێکت بۆ ئەنێرم یاخود دایکە خۆشمەوێیت یاخود لە یادی دایکە هەموو کوڕ و کچەکان کۆبنەوە لە ماڵێکا و بە حساب یادی دایکەکەنەوە ئەو خەریکی مۆبایڵەکەیەتی ئەو خەریکی مەسڵەحەتێتی ئەو خەریکی ئیشێتی ئەو خەریکی خۆ جوانکردنێتی ئەو خەریکی ئینتەرنێتێتی ئەو خەریکی قسەیە لە ئەخیرا تەنها دایکەکە ماندووە بێ بە عەزێت و شت حازر کردن بۆ ئەم کۆمەڵە میوانەی کە کۆبوونەتەوە لای و هەریەکەو خواحافیزی ئەکاتەوە ئەچێتەوە ماڵی خۆی غەیری ماڵ پیس کردن و ئەرک و برک هیچ بۆ دایک بەجێ نایەڵن. ڕۆژ دانراوە بۆ ئەوەی کە تۆ قەدری شتێ بزانی کە لە ساڵەکەیا بیرت چۆتەوە ڕۆژی ژینگە یەعنی لەم ڕۆژەیا ئاگات لە ژینگەکەت بێ دنیا پیس مەکە ئەونە غاز مەکە بەناو ئەم ژینگە و بەناو ئەم هەوا پاکەیا ئاگات لە سەوزکردنی بەر دەرگاکەت بێ ئاگات لە سەجادەکە بێ ئاگات لە ژینگە بێ ئاگات لە خاوێنی بێ شت فڕێ مەدەرە دەرەوە بۆیە ڕۆژێ دانراوە کە تۆ بێیت قەدری ئەم شتانە بزانی واتە ئەم ڕۆژانەی کە دائەنرێ لە تەمەنی ئینسانا بۆ یادکردنەوە و بیرخستنەوەیە ئەگینا ئافرەت هیچ کاتێک کە لە ماڵەوە ئیش دەکات ڕۆژێکی نییە پێی بوترێ ڕۆژی ئیشکردنی ماڵ بۆ چکە بەردەوام ئافرەت لە ماڵەوە ئیشی خۆیەکە هیچ کاتێکیش لە بیری ناچێ ڕۆژێک نییە ناوی ڕۆژێک بێ ڕۆژی ساوا ڕۆژی منداڵی ساوا بۆ؟ چونکە دایک ناتوانێ بە لەحزەش چاو لەسەر منداڵی ساوا غافڵ کا چ جای ئەوەی کە ڕۆژێ ئاگای لێی نەبێ لەبەرئەوە بەردەوام دایکەکە ئاگای لێیەتی پێویستی بە ڕۆژی یادخستنەوە نییە ڕۆژێک نییە پێی بوترێ ڕۆژی مۆبایڵ چونکە ڕۆژانە تۆ لەگەڵ ئەمەیا مامەڵە ئەکەیت ناشتوانی بێ ئەمە بژیت تازە بۆ بە زەرورەتێکی حەیات ڕۆژێک نییە پێی بوترێ ڕۆژی سەیارە چونکە تۆ هەموو ڕۆژێ بەکارێ هێنیت هەموو ڕۆژێکیش قەدرێزانی هەموو ڕۆژێکیش لە بیرتە کە پەکێکەوێ ئەجا ئەزانی چەند پێویستت پێی بووە بۆیە دانانی ڕۆژ، دانانی یاد لە ساڵێکا بۆ یادکردنەوەی هەر موناسەبەیەک، واتە ئەم مناسەبەیە بۆ خۆی شتێکی لە بیر چووە، شتێکی لە بیر کراوە و ئیستاکەنە بیرمانەکەوێتەوە تازە بە تازە یادیەکەینەوە. بۆیە من لەگەڵ یادی لە دایک بوون و یاد کردنەوەی پێغەمبەری خوایان نیم بەم مانایە صلی اللە علیە وسلم کە یەک لەسەر دوانزە بێ واتە لە دوانزە مانگا ئێمە یەک مانگ بیری پێغەمبەری خوامان بکەوێتەوە صلی اللە علیە وسلم لە شەو ڕۆژێکا یەک جار یەک سەعات بیری پێغەمبەری خوامان کەوێتەوە صلی اللە علیە وسلم ئەمەم پێخۆش نییە ناکرێ ئێمە ئەم مانگانە، ئەم ڕۆژانە بێت و تێپەڕێ تەنها یەک ڕۆژمان هەبێ بڵێین الحمدللە پێغەمبەری خوا لە دایک بووە صلی اللە علیە وسلم تیایا. خۆشەویستانم ئەگەر لە دایک بوونی مناڵێک لە ناو بیابانێکا کە ناوی نرابێت و محمد و باوکی نەمابێ جێی باوکیشی بگرێتەوە و کەسوکارەکەی دڵیان پێی خۆش بێ کەنیزەکێک لەبەر خاتری ئەم ئازاد بکرێ هەموو دەوروبەرەکەی بەرەکەت بێت و ئامینە بێت و عەبدوڵڵا بێت و سوەیبە بێت و هەموو ئەم دەوروبەری پێغەمبەری خوا صلی سلم ناوانێکی خۆشیان هەڵگرتبێ کە عەلامەت بێ لە شیفا و لە بەرەکەتی پێغەمبەری خوا صلی سلم بۆ سەر ئەم ئەرزە هێشتا هیچ نابەخشێ ئەگەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەوەی کردی بۆ دین ئەوەی هەڵبژێرا لایەنی خوای گەورەوە نەیکردایە. واتە پێغەمبەری خوا صلی اللە سلم بە ڕیسالەکەی، بە پەیامەکەی، بە قورئانەکەی، بە دینەکەی، بە تێکۆشانەکەی، بە لێبڕانەکەی، بە هەوڵ و ماندووبوونەکەی کە نەوەستا، خەوی نەبوو، ئیسراحەتی نەبوو، هەتاوەکو ئەو دینەی لەو جزیرە بچکۆلەیەوە، لەو شوێنە تەسکەوە، لەو مەککەیەوە، لەناو ئەو هەموو شاخ و بەستەڵەکەوە هەرچی بەربەست و شکانی، گەیانیە ئەم کوردستانە شیرینە. واتە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەوڵەکانی ماندووبوونەکانی لەبەر خاتی من و تۆ بوو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە کاتێکا پەیامی بۆ هات وتی یا أيها المزمل یا أيها المدثر قم فأنذر ئەی محمد یەکەم شت هەستە نا یەکەم شت اقرأ باسم ربك الذي خلق دواتر قم هەستە دواتر قم یا أيها المزمل قم یا أيها المدثر قم واتە اقرأ بخوێنە ئەی محمد دواتر هەستە دواتریش هەر هەستە ئیشکە بگەڕێ ماندوو بە عەزێت کێشە مضى زمن النوم یا خدیجە کاتی خەو بەسەر چوو ئەی خەدیجە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئیسراحەتی نەکرد لە 23 ساڵی پێغەمبەرایەتیە هەتاوەکو شەو و ڕۆژ و دوانزە سەعات و دوانزە سەعاتی خستە سەر یەک هەتاوەکو ئەو دین و پەیامە بگاتە ئێمە مناڵێکی جوولەکە کە پێغەمبەری خوا ئەچێتە ماڵەکەی بۆ چونکە پێغەمبەری خوا مناڵە جوولەکەکەی خۆشەویست وتیانەی پێغەمبەری خوا نەخۆشە پێغەمبەری خوا چوو بە دەمێ و چوو بۆ ماڵەکەی بۆ ماڵی کابرایەکی یەهودی پێغەمبەری خوا بینی منداڵەکە گیانەدا خۆی توانی دوعای بۆ بکا و شفای با خوای گەورە بەڵام فەرمووی قل لا اله الا الله بڵێ لا اله الا الله پێغەمبەری خوا منداڵێکی بۆ چییە کە بەیانی دەنگی بۆ نادا بەیانی چەکی بۆ هەڵناگرێ بەیانی بەردێکی بۆ ناخاتە سەر بەرزێ و سوور ئەزانێ ئەمرێ فەرمێ بڵێ لا اله الا الله ئەی مناڵ بڵێ لا اله الا الله باوکی وەستا و منداڵەکە وەکو ئیزن لە باوکی وەرگرێ سەیری باوکێکا چاو بەرز ئەکاتەوە چاوی ئەخیر بۆ باوکی ڕمانێ باوکیشی ئەڵێ ئەطع ئەبا القاسم بەگوێی محەممەد کە بەگوێی ئەبا القاسم کە منداڵەکە پێشەوەی کە گیان بکێشێ پێش ئەوەی کە ئاخر دەمی بەیەکا با فەرمی ئەشهد ان لا اله الا الله واشهد ان محمدا رسول الله ئەم کەلیمە جوانە ئەم واتا گەورەیە ئەم چێوە ئەخاتە سەر زمانی پێغەمبەری خوا صلی الله علیه لە ماڵەکە دەرەچێ پێکەنێ دڵی زۆر خۆشە ئەلەی منداڵەکە چابۆتەوە فەرمێ الحمد للە الذی انقذه اللە بی من النار سوپاس بۆ ئەو خوایی بەهۆی منەوە لە ئاگر ڕزگاری کرد سبحان اللە منداڵەکە مردووە بەڵام لە ئاگر ڕزگاری بووە پێخەمبەری خوا دڵی بەوە خۆشە کە منداڵێکیش نەچێتە ئاگرەوە منداڵێکیش بەهۆی کوفر و باوک و دایکیەوە بەرەو ئاگر نەچێ و تازیب نەدرێ کەواتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ژیانی خۆیا لە دوانزەوە بۆ دوانزە لە دوانزەی ڕەبیع الئەوەلەوە بۆ دوانزەی ڕەبیع الئەوەل بە درێژایی 63 ساڵ ئیسراحەتی نەبوو هەموو ژیانی ماندوێتی و عەزێتی و دەربەدەری و شوانی و ئیشکردن و تەعزیب و لێدان و مناڵ مردن و کۆسکەوتن و فەقیری و هەرچی تۆ بە مێشکدایە لە موسیبەت و ناڕەحەتی بەسەر پێغەمبەرەکەتا هاتووە صلی الله علیه وسلم بەڵام ڕۆژێ لە ڕۆژان چۆکی دانەدا ڕۆژێ لە ڕۆژان بێتاقەت نەبوو ڕۆژێ لە ڕۆژان پێی ناڕەحەت نەبوو چکۆی زانی خوای گەورە پێیە فەرموێ ولسوف يعطيك ربك فترضى ئەی محەممەد ئەی محەممەد خوای گەورە ئەداتێ ئەومەتێ ئاتێ تا ڕازی ئەبیت فەرموو واللهی ڕازی نابم هەتا خوای گەورە لە ئومەتەکەم خۆش نەبێ ئەی محمد ما ودعک ربک وما قلا ئەی محمد خوای گەورە وازی لێ نەهێناویت خوای گەورە دەستبەردارت نەبووە خوای گەورە ڕقی لێت نییە وەکو کافرەکان ئەیانوت محمد خواکەی لێی عاجز بووە ئیتر قورئانی بۆ نانێرێ خوای گەورە فەرمی والضحى والليل إذا سجى ما ودعك يا ربك يا, يا محمد وما قلا ما ودعك وما قلا کێ ما ودعك ربك خوای گەورە چۆن ڕقی لە تۆ بێ ئەی محەممەد تۆ هەموو ژیانت بریتە لەم خۆشەویستیە لەم عەتفە لەم سۆزە خۆشەویستم خۆشەویستم گەرچی ڕێگات سەخت و هەڵدێر و عاسێیە خۆشەویستم گەرچی ڕێگات سەخت و هەڵدێر و عاسێیە کە چی چە سات بە ساتێ چێتر پێت بەگوڕترن لەم ڕێیە. خۆشەویستم ئەتۆ نوور و تەوحید و ڕەحمەتت پێیە. کەچی جەزیرەت العرب هەزاران ئەبو لەهەب و کەعبەتوڵڵاش 360 بتی لێیە. خۆشەویستم ئەتۆ خۆشەویستی خودات لە ئامێزە، پڕی سینەت سۆز و خۆشەویستی و ڕێزە. کەچی ئەبو جەهلی دێزە لوتی لە تەوقی ئاسمان و سەریشی بۆ لات و عوزا لە ئەرزێیە. ئەمە مێژوو، مێژووی ئێستا و ڕابردوو داهاتوو، وا تێنەگەن ئەم ململانێیە نوێیە. چاوتان تیژ و ورە بەرز و ڕێگا ڕۆشن، ئاشکرایە سەرەنجامیش سەرکەوتنی هەتاهەتایی بۆ کێیە؟ بەڵێ پێغەمبەری خوا صلی سەلەم ئاوا هات ئاوا ڕۆی ئاوا تێپەڕی لە ماوەی 23 ساڵە دنیای گۆڕی بە دنیایەکی تر لە ماوەی 23 ساڵە خەڵکێکی شوانی پێپەتی نەخوێنەواری دواکەوتووی بتپەرستی هێنای کردی بە شوانی ئوممەتان، کردی بە قەومێکی خوێنەوار، اقرأ بوو بە سەرمەشقی هەموو سەحابەکان، بەڵێ، وصلی اللە علی ئەو بەحری نوری علم و عرفانە، کە دەرکی غەوری ناکا غیر علم اللە سبحانە، تعالی اللە بە دوو دەه بوو کە هەردوو عالەمی داگرت، بنازم بەم کەماڵی عەزم و حەزم و شەوکەت و شانە. بە دوو دەی بوو. بە دوو دەی بوو پێغەمبەری خوا صلی سلم ئەم دینەی هەمووی ئاوا بڵاو کردەوە ئاوا گەیانی و ئاوا بۆی ماندوو بوو. عەیبە، شورەییە، شەرمەزارییە ئێمە لە ساڵێ جارێکا یەک لەسەر دە، یەک لەسەر دوانزە بیری پێغەمبەری خوامان کەوێتەوە. قەسەم بەخوا ئەوەمان کە یەک لەسەر دوانزەی ژیانی پێغەمبەری خوا لە بیرەکات و لە یادەکات وەکو ئەوەیە یانزە لەسەر دوانزەکەی تری لە بیر کردبێ، واتە لە دوانزەیەکی هێناوە، ئینسانیش قەت یەک لەسەر دوانزە دەری ناچێنێ. بۆیە ئەبێ ژیانی ئێمە دوانزە لەسەر دوانزە بێ. ژیانی ئێمە بۆ پێغەمبەری خوا صلی سەلەم، یادکردنەوەی ئێمە بۆ پێغەمبەری خوا صلی سەلەم بە درێژایی تەمەن بێ، بە درێژایی ساڵ بێ، ڕۆژێ لە ڕۆژان، ساتێ لە ساتەکان پێغەمبەری خوامان بیر نەچێ صلی اللە علیە وسلم. کە هەستاین بە صەلەوات لەسەر پێغەمبەری خوا صلی سەلەم صەلەوات بەین. کە خەوتین بە صەلەوات لەسەر پێغەمبەری خوا صلی سەلام کۆتایی بێنین. هەرچیەکمان کرد وەکو سەحابەکە فەرمووی یا رسول اللە من ئەمەوێت یەک لەسەر چواری دوعاکانم بکەم بە صەلەوات لەسەر تۆ. فەرمی بیکە ئەگەر توانیش زیاتر. فەرمی پێغەمبەری خوا ئەمەوێت یەک لەسەر سێی دوعاکانم بکەم بە صەلەوات لەسەر تۆ. فەرمی بیکە ئەگەر توانی و زیاتر. فەرمی ئەی پێغەمبەری خوا نیوەی دوعاکان بەکەم بە صەلەوات لەسەر تۆ. ئەڵێم اللهم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم وبارک علی محمد کما بارکت علی ابراهیم وعلی آل ابراهیم فی العالمین انک حمید مجید. فەرمی ئەگەر بیکەیت و زیادیشی کەی باشترە. فەرمی ئەی پێغەمبەری خوا هەرچی دوعا مایکەم بە صەڵاوات لەسەر تۆ. یەعنی شەو و ڕۆژ زیکرەکانم ئەبێ بە سەلەوات لەسەر تۆ، یەعنی کە چوومە هەر موناسەبەیەکەوە، کە چوومە هەر شوێنێ، بە هەر ڕێگەیەکا ڕۆیشتم، هەر کاتێکم هەبوو، هەر فەراغێکم هەبوو، هەر بیرکردنەوەیەکم هەبوو، هەر کاتێ زمانم لە گۆ وەستا، ئەڵێم اللهم صل علی سیدنا محمد. ئەگەر چوومە ناو فاتیحەوە، وتیان، بەخێر بێی کاکە خوا لێی خۆش بێ، خوا عەفوی کا یەخوا، خەڵک لە جیاتی کە فاتیحا بخوێنێ، من سەلەوات لەسەر گیانی پێغەمبەری خوا ئەدەم صلی اللە علیە وسلم. هەموو لەحزەیەک، هەموو ساتێک، هەموو کاتێک پێغەمبەری خوام لە بیرە، فەرمی ئەگەر وا بکەیت ئیذن یقضا همک، قەرزەکانت لە کۆڵە بێتەوە، خەفەتەکانت لە کۆڵە بێتەوە، کارەکانت سەرکەوتووە بێ. واتە ئینسان بە مجرد سەلەوات لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوای گەورە هەموو کێشەکانی بۆ حەلەکا و دڵی خۆشەکا و قەرزەکانی لە کۆڵەکاتەوە و موشکیلەکانی بۆ حەلەبن. بەڵێ کەواتە بەڕێزەکانم تەنها شعار و لافیتە و هەڵایەک لە مانگ و لە ڕۆژێکا دادی ئێمە نادا. ئەبێ هەر یەکەمان کە چووینە ماڵەوە بزانین ئەوەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ ئێمەی هێنا چییە؟ ئەوەی پێغەمبەری خوا ئەمری بە ئێمە کرد چییە؟ ئێمە ئەبی چۆن بین لەگەڵ پێغەمبەری خوایا؟ خوای گەورە فەرمی یا ایها الذین آمنوا کونوا ربانیین ئێوە پیاوی پیاوی خوا بن پیاوی چێ بن؟ ئێوە ببن بە پیاوی خوا چۆن بین بە پیاوی خوا؟ ئەبێ قودوەیە هەڵبژێرین لە ژیانا بۆ ئەوەی کە چاوی لێ بکەین هەتاوەکو ببین بە پیاوی خوا خوای گەورە ئەفەرمێ قل ان کنتم تحبون اللە ئەی محمد بە شوێنکەوتوەکانت بڵێ بە موسڵمانەکان بفەرموو ئەگەر ئێوە خواتان خۆشەوێ چی بکەن ئەدەی یادی کەنەوە نەخێر شوێنی خوا کەون نەخێر چی بکەن؟ فاتبعونی یحببکم اللە ئێوە شوێن من کەون تا خوای گەورە خۆشی بوێن الله ئەکبەر لەم عەزەمەتە واتە ئەگەر ئێوە خواتان خۆشەوێ ئیدعاکەن کە خواتان خۆشەوێ شوێن پێغەمبەری خوا بکەون ئەگەر خواتان خۆشەوێ کەواتە ئێوە ئەبێ هەموو ڕۆژ و هەموو ساتێکتان محەممەدی بن صلی اللە علیه وسلم واتە محەممەد تەنها نابێ ناوێ بێ چۆن خەڵک ئەمڕۆ ناوی یەزیدیە چۆن ئەمڕۆ خەڵک ناوی مەسیحیە خەڵکی ئێمەش ئەبێ ناوی محەممەدی بێ صلی اللە علیه وسلم محەممەدی بێ لە چییە محەممەدی بێ لە ئاکاریە لە ئەخلاقیە لە ڕەفتاریە لە بیرکردنەوەیە لە قەراراتیە لە دەنگدانیە لە کاسبیە لە ماڵیە لە پەروەردەیە، لە ئیشکردنیە، لە هەموو هەڵوێستەکان و لە حوکم و لە شەریعەت و لە مەحکەمەیا ئەبێ ڕەبانی بێ و ئەبێ محەمەدی بێ صلی اللە علیە وسلم. واتە هەر شتێک کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمری پێ کردبێ واتە لە ماڵەکەی خۆیا دانیشێ بزانێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چۆن دانیشتووە لەگەڵ خێزانەکانیا چۆن کە گەڕاوەتەوە خێزانەکانی ماچ کردووە چۆن ڕووی خۆشی هەبووە لەگەڵ خێزانەکانیا چۆن دەستی هێناوە بەسەر مناڵەکانیا چۆن ناوچەوانی فاتیمەی ماچ کردووە چۆن بە سۆز بووە چۆن عادل بووە چۆن گەورە بووە چۆن باوکێک بووە چۆن مێردێ بووە چۆن برایە بووە چۆن خوشکێ بووە چۆن کوڕێ بووە ئەبێ لە ماڵەکەی خۆیا ئاوا بیرکاتەوە واتە هەر یەکەمان لە ماڵی خۆمانە کە ئیساکەی نەچوینەوە لە یادی پێغەمبەری خوا بووین صلی اللە علیە وسلم بەڵام سەیرەکەین تەلەفیزۆنەکەمان لەسەر حەلقەیەکە کە هیچ شتێکی بە عورف و کولتوری کوردەواری ناخوا لەو لاوە پیاوە لە پشتەوە خیانەت لە ژنەکەیەکا و لەو لاوە ژنەکە عیب نەبێ شووی نەکردووە لەو لاوە سکی هەیە و سکەکەشی زۆر تەبیعیە دایک پێزانێت و کەسوکاریش پێزانێت و کەسیش مێشێ میوانی یان جاڵن خۆ بە خۆ بە مێرد نییە کاکە گیان سک بە خوایە خوایای ناڵێ کوڕی چیت و ئەمە لای مناڵی ئێمە و لای گەنجی ئێمە ئا ئەمە تەبیعیە بێتەوە بڵێ کوڕم ئا ئەم کەناڵە ئەم سیستمە ئەم بەرنامەیە ئەم حەڵقەیە چەند بە پەیڕەو و پرۆگرام و بەرنامەی پێغەمبەری خوا خوا صلی الله علیه وسلم واتە تەنها شیعارەکە شەرت نییە ئەم مۆسیقایە چەند لەگەڵ بەرنامەی پێغەمبەری خوایە ئەگونجێ صلی اللە علیە وسلم؟ ئەم ڕوت و قوتی و سفوریە چەند پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێی ڕازیە؟ ئەم عەرەق خواردنەوەیە، ئەم سوو خواردنە چەند لەگەڵ گیانی پێغەمبەری خوایە ئەگونجێ صلی اللە علیە وسلم؟ نابێت. ئەبێ خۆشەویستەکانمان لە ماڵی خۆمانا محەمەدی بین. ئەبێ کە هاتینە ناو گەڕەک و سەربان و ماڵ و دوکانەوە کاسبیەکانمان وەکو پێغەمبەری خوا وابێ صلی اللە وسلم، وەکو سەحابە وابێ، ژیانمان، بازاڕمان، دوکانمان، حەڵاڵیمان، ڕاستگۆییمان، هەرزانجانیمان، تێکەڵی ژن و پیاومان ئەبێت وەکو سەحابەکانی پێغەمبەری خوا وابێ صلی اللە علیە وسلم. ئەبێ بەم ئاراستەیە بەم شێوەیە بیرکەینەوە پێغەمبەری خوا صلی سەلەم جارێکیان ئەڵقەیەک لە دەستی سەحابەیەکا ئەبینێ ئەڵقەیەکی ئاڵتونە کە زۆر لە پیاوەکانمان نەک ئەیکەنە دەستیان ئەمڕۆ ئەیکەنە ملیشیان شانازیشی پێوەکەن و پێشیان تەبیعیە پێغەمبەری خوا صلی سەلەم ئەڵقەکە دەرێنێ و فڕێدا ئەڵقەیەکی ئاڵتون چەند بەرخ بووە بۆ ئەو کاتە ئەڵقەکە فڕێدا سەحابەکە زانێ ئەم ئەڵقەیە بۆ پیاو نابێ چکە ئاڵتونە. دوای کە پێغەمبەری خوا هەڵەسێ ئەڵقەیەکی ئاڵتون لەو ناوەیا کەوتووە سەحابەکان بۆیە هێننەوە ئەلێن مەیکەرە دەستت بەس ئیسفادەی لێ بکە بۆ خۆ بڕۆ بیفرۆشە بیکە بە شتێکی تر فەرمێ قەسەم بەخوا ئاڵتونێ هەڵناگرمەوە کە پێغەمبەری خوا فڕی داوە لە دەستما سبحان الله کە پێغەمبەری خوا دەستمی کردو تۆ تازە بە هیچ شێ ئیسفادەی لێ ناکەم نایەتەوە گیرفانی من سەحابە ئاوا بیری لە پێغەمبەری خوا کردەوە صلی الله علیه وسلم هەموو ژیانیان لەگەڵ پێغەمبەری خوایا بوو هەموو حەیاتیان هەموو بیرکردنەوەیان ئەوەیە جارێکیان سەحابەیەکی خۆشەویستی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بێتاقەتە بێ زەعیفە بێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێ فەرمێ بوا زەعیف بووی بوا بێتاقەت بوویت تەسەورەکەم بێتاقەتەکەی چی بێ زەرەری کردووە دیارە تەسەورەکەن ئەم سەحابەیە ئا حەزی لە کچێکە و بۆی نابێ لە فەیسبوکەکەیا بلۆکی کردو و جوابی نایەتەوە نا ئەمە گەنجێکە و حەزەکا بگاتە ئەوروپا بەڵام هەر چنێکا لێ یات و یەتەوە ماروپەیژەکە و ئەیگێڕنەوە و دەستی لە ئەوروپا ژیر نابێ نا بەتەمای دەرەجەیەکی بەرزە لە شەشا بیەنێ و دەرەجەکەی بەداخەوە بۆ نەهاتووە ئەم سەحابەیە خەفەتە خوا بیرەکاتەوە وەکو ئێمە چۆن بیرەکەینەوە خەفەتە خۆین لێی گەڕێ لێی گەڕێ ئەم سەحابەیە ناو نانێکی گەرما بینە سەر باسی خۆمان ئەمە خەفەتەکانی ئێمەیە ئەمە هۆکاری زەعیف بوونەکانی ئێمەیە زەعیفە بین بەڵام بۆ وەڵا ڕێجیمەکەین وەڵا ناوێرین نان بخۆین دکتۆر توێتی نان مەخۆ بۆ قەڵەوی خراپە هەموو شتێکمان لە خۆمان حەرام کردووە وەڵی خوشک هەیە لەو خوشکانە هەموو ژیانی هەموو بیرکردنەوەی کاک دکتۆر گیان ئەم ئەم ورگەم لە کۆڵ ناکەیتەوە هەموو ژیانی کاک دکتۆر گیان بە قورعان بەیانی بەیانی دوای نوێژی بەیانی ڕاکەم سەعاتێ بۆ سەرجادانەیە ڕاکەم خەڵکە ترسم بزانن شێتم بەس بۆی تۆزێ زەعیف بم مێردەکەشم لە ماڵەوە مەکینی بۆ کڕیوم لەسەری ڕاکەم بەس بۆی تۆزێ زەعیف بم کەچی سبحان الله من هەر قەڵەوە بم جا ژنیە بۆ لامان ئەڵێ کاک دکتۆر گیان ئا مورگەمە ها بەخوا فەقەراتم توش بووە بەڵکو بۆم عەمەلیات کەی منیش ئەڵێم کچی خۆم پانزە کیلۆ 20 کیلۆ خۆ دابەزێنە ماشەڵا تۆ 100 کیلۆی گێچەکە ناو خوێنێتەوە تۆزی خۆ دابەزێن عەمەلیاتەکە بۆ ئەکەم ئەی شەنجە کاک دکتۆر گیان بەچی دابەز بە پیاوەکەی ئەڵێم باوکی من خەفەتی بەرێ بۆ خۆی بەخوا بێ بە چلکە ئەبێ بە قەسەب خەمن نەبێ وای لێیە ئینجاڵێ کاک دکتۆر جان تخوا بەچی خەفەتی بمێ کوڕە نەمەزانی ژن بەچی خەفەت خوا خەفەتی بەرێ بۆ خۆی چاکە بێ ژنەکانە بەخوا پیا دکتۆر جان نامەوە لە ئێستەوە زەعیف بوو هەر لە ئیسلاکەینەوە کە باسی ئەو کردەوە تەواو ئەزانم ئەڵێی چی یعنی هەموو غەم هەموو ژیان ئەبێ بەوەی کە ئەمڕۆ چەند کیلۆ دابەزیوم، چەنێ ڕیازەم کردووە، چەنێ کالۆریم دابەزانووە، ئەمە هۆکاری زەعیفبوونەکانی ئێمەیە، ئەی سەحابەکانی پێغەمبەری خوا صلی اللە وسلم لەبەر چی زەعیفە بوون؟ هۆکارێکی تریان هەبوو. بۆیە ئەبێت ژیانی پێغەمبەری خوا صلی سەلەم حەیاتی پێغەمبەری خوا صلی سەلەم وا لە ناومانە بێ وەکو ئەوەی پێغەمبەری خوا ئێستا لە ناومانە ئەژی سبحان الله ئەو نزیک بێ لێمانەوە وكيف تكفرون وأنتم تتلى عليكم آيات الله وفيكم رسوله چۆن کوفرەکەن بەخوا کە پێغەمبەر لەناوتان ئاژی اللە اکبر پێغەمبەری خوا بە بەرنامەکەی بە حەدیسەکانی بە سیرە زێڕینەکەی بە ئەخلاقی بە ئاکاری بە مامۆستایەتی لەناوتان ئاژی کێ ئەتوانێ دەرز و عیبرەتی لێ وەرگرێ ئەوە یادی پێغەمبەری خوای بە فعلی کردۆتەوە ئەوە فعلەن دوانزە لەسەر دوانزەی هێناوە ژیانی بۆ هەمووی بۆ پێغەمبەری خوا تەرخان بووە صلی الله علیه وسلم واتە ژیانی لەگەڵ ژیانی پێغەمبەری خوا ئاوێتە بووە ناتوانێت بە لەحزە چۆن کە چاوی کردەوە ئەو ڕووناکی ئابینێ کە چاوی کردەوە نوری جوانی دەموچاوی مانگی پێغەمبەری خوا ببینێ صلی سەلام کە سەحابەکان فەرمێ شەوێکیان پێغەمبەری خوان بینی حولەیەکی لەبەرا بوو عەبایەکی سووری لەبەرا بوو یان کراسێکی سووری لەبەرا بوو مانگە شەو بوو سەیری دەموچاوی پێغەمبەری خوامە کرد و سەیری مانگمە کرد قەسەم بەخوا دەموچاوی پێغەمبەری خوا لە مانگەکە جوانتر بوو. واتە ئەم نورە بەردەوام لەبەر چاوتا بێ چاوت لە یەک لەحزەیە لە یەک سانیەیە 20 دانە وێنە نەقڵەکە 20 دانە وێنە ئەبینێ لە یەک سانیەیە چاوت لە یەک لەحزەیە ملیۆنێک و 500 دانە message ی بۆ چێ چاوت بەس لەناو چاوتا ئیستعلاماتی بینین لە شەو و ڕۆژا دوانزەی شەو و دوانزەی ڕۆژ 150 ملیۆن مستەقبیلی ڕووناکی هەیە کە هەمووی ئەبێ نوری و ڕووناکی پێغەمبەری خوا وەرگێ صلی الله علیه وسلم چونکە خوای گەورە پێغەمبەری خوا بەچی ناوە با بە نور ناوە با يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا يعني أي محمد أو خوريت خۆریت؟ نا ئەی محمد تۆ مانگیشی یەعنی چۆن خۆر خۆی ئەسوتێنێ بۆ ئەوەی کە دنیا ڕۆشن کاتەوە تۆ لە هەمان کاتا مانگیشی کە لە خۆتەوە قسە ناکەی ڕووناکی وەحی خۆرە وەرەگریت و پەخشێکەیتەوە بۆ خەڵکی لە شەوا لە شەوی تاریکە کەواتە تۆ بە هەردوو مەعناکە خۆر و مانگیشی بۆیە مامۆستا ئەفەرمێ وەکو ڕۆژ وەکو ڕۆژ ئەو مەها لەو دوورە دەرکەوت چی؟ فەرمێ وەکو ڕۆژ ئەو مەها یعنی پێغەمبەری خوا هەردووکیانە وەکو ڕۆژ ئەو مەها یعنی ئەو مانگە لەو دوورە دەرکەوت لە مێوە ئەشک و ئاهی ئێمە سەرکەوت کە ئەو لێو و ددانەم دی بەجارێ لەبەر چاوم هەموو لەعل و گوهەور کەوت و نەوزێکم شەوێدا گەیمە سەرم و وتی هەستە هەتاو دوا لەسەر کەوت لە کێ یاڕەب خەبەر پرسی بکەم من کە هەر کەس بۆ خەبەر چوو بێ خەبەر کەوت دڵم وەک شێری شوعلەی بێشەگرتوو لە سینەی پڕ لە سۆزم دەربەدەر کەوت. مامۆستا مەحوی ئەفەرمێ، مامۆستا نالی ئەفەرمێ، دڵم وەکو ئەوەی شێرێک لە بێشەیەکا بێ و شوعلە گرتبێتی، گڕ گرتبێتی، لە بێستانەکە دەرەپەڕێ، فەرمێ دڵم لە خۆشەویستی پێغەمبەری خوا ئاوا لە لەناو سنگم هاتە دەرەوە صلی اللە علیه وسلم. اللە اکبر. واتە ئەم چاوەی ئێمە ئەو ڕووناکی و شوعلەیە ببینێ کە لە ڕۆژ و مانگەوە بۆمان پەخشە بێتەوە جارێکی تر خۆشەویستی پێغەمبەری خوا صلی سەلەم وامان لێ بکات ئەم چاوەمان ئەم واری کە من و تۆی بینین لەوانەیە دوو کێبڵی بەناوە تێپەڕی بێت تەنها دوو wire تەنها ئەو پەڕی سێ wire لە چاوتەوە کە ئەچێ بۆ مێشک 500 هەزار wire لە شەبەکەی چاوە چێ بۆ مێشک بۆ ئەوەی کە حەوت دانە ملیۆن ڕەنگ نەقڵ کا بۆ مێشکت چەند؟ واتە چاوی ئینسان توانای ناسینەوەی حەوت دانە ملیۆن ڕەنگی هەیە لا إله إلا الله کە شەبەکیەی چاو کە کابراڵێن شەبەکیەکەی تووشی نەخۆشی بووە دە چینە هەر چینە و ئیشی خۆیەکا یەک چینیان ئیش نەکا چاو نابینێ و کوێرە بی نوری خوا و پێغەمبەرەکەی نابینی صلی اللە علیە وسلم بە مەعنا طبیەکەی هەر هەمووی لە point چواری ملیمێکا جێی بۆتەوە لە point چواری ملیمێکا کە ئەشێ ئەم ڕووناکییە بۆ پشتی چاو لە یەک لەسەر بیستی سانیەیەکا ئەم ڕەسمانەی هەموو جەنابتان لە مێشکی منا ئەبێ بە ڕەسم و هەمووتان بە یەک جار ئاوا ئەبینم کە ئەم چاوەش سەنرایەوە و خوای گەورە لێی سەنیتەوە بە هیچ شتێکی تر پڕ نابێتەوە بۆیە پیرەکانمان کاتی خۆی خوایان لێ ڕازی بێ بە پێغەمبەری خوایانەوە چی پیانەوە چی حاجیەکان پیانەوە چی پێغەمبەری خوا پیانەوە بیلبیلەی چاوان بیلبیلەی چاوان یعنی ئەو نە پێغەمبەری خوا یعنی ئەو عەدەسەیە و ئەو کونە بوو کە ڕووناکی لێوا چۆ ژوورەوە یعنی دایمە پێغەمبەری خۆیان لەبەر چاو بوو ئەگەر دیقەتیش بن لە کاتی بانگا. کە ئەگاتە باسی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم اشهد ان محمدا رسول الله پیرەکان چی ئەکەن؟ کێ زانێ چی ئەکەن؟ هەردوو پەنجە ئاوا دەم خۆش ماچەکەن و ئاوا یەخەنە سەر چاویان سبحان الله ئەم پیرانەی ئێمە چەندی پێغەمبەری خۆیان خۆشویستووە صلی الله علیه وسلم واتە ئەبێ ئەم خۆشەویستیە بگەڕێتەوە بە دڵ و بە گیان ئەبێ ئەم چا ئەم ناوەی پێغەمبەری خوا صلی سەلەم بێتە سەر بینایی چاوان ئەبێ ناوی محەممەد صلی الله علیه وسلم کە هاو بێتە ناو دڵەکانەوە دڵ چوار شەمبەرە چوار ژوورە لە یەکەم ژووری نووسراوە میم لە دووەمی نووسراوە حا لە سێیەمی نووسراوە میم لە چوارەمی نووسراوە دال یعنی چی؟ یعنی محەممەد یعنی دڵت پڕە لە زاخاوی خۆشەویستی پێغەمبەری خوا صلی سەلەم نەچی عیب و شوورەی باسی مانگێکم بۆ بکەی بڵێ وەڵا یادی پێغەمبەری خوای تیاکەم و صلی الله علیه وسلم تۆ دڵ و چاوت پڕە لە نوری پێغەمبەری خوا پڕە لە خۆشەویستی پێغەمبەری خوا قەولت داوە خۆت منداڵت خێزانت لەسەر بەرنامە و لەسەر پەروەردەی محەممەد بکەی صلی الله علیه وسلم تازە بە عەیبە بگەڕێیتەوە بۆ ئەو خاڵە تازە نابێ جارێکی تر بیر لەو خاڵەکەیتەوە ئەگەر بیرمان لێکردەوە ئەگەر بیرمان لێکردەوە لە ئەخیرا ئەڵێم با بە شێوەیە یادی پێغەمبەری خوا بکەینەوە صلی الله علیه وسلم من ڕەئم وایە یادی پێغەمبەری خوا بگۆڕین وەکو چۆن سەحابەکان یادیان نەکردوتەوە ئێمە یادەکە بگۆڕین بە تەواوەتی چۆن یادێک هەیە یادی عکسیە ڕێک بە پێچەوانەوەیە چۆن ئەلەن ئەمڕۆ یادی بەکارنەهێنانی مۆبایلە یاڵا ڕەحمەتی خواتان لەبێ هەرێکە لای خۆی مۆبایلەکەی داخە قفڵی کەم 24 سەعات مۆبایل نییە کەس نابێ مۆبایل بەکار بێنێ نەک دژایەتیشە بە کاتی مۆبایلەکەین ئەمانەوێ یەک ڕۆژ لە ژیانمانە لە ساڵەکەیا بەبێ مۆبایل بژین وەختێک ئەزانی شەو کێچەکە و تێکەوڵێ زۆر ئیشە بۆ مۆبایل و بەس عەیبیشە تازە وەعدی یاوە بەکاری نێنی خوایە چی بکەم دی خوایە ڕۆژ بێتەوە بە چوار سەعاتەکە تێپەڕێ کۆمەڵێ message و کۆمەڵێ نامە و کۆمەڵێ ئیشی زەرورم هەیە هەتاوەکو بتوانم مۆبایلەکەم بەکار بێنم ئەمڕۆ ناوەنین ڕۆژی بەکارنەهێنانی سیارە یەک کەس نابێت سیارە و دووکەڵکا بەسەر جادەکان و بەسەر سنگی خەڵکە یەڵا سیارە نییە کەس سیارە دەرنەکا سەر ئەوروپا ڕۆژێکیان هەیە ڕۆژی بەکارهێنانی سیارە کەس سیارە دەرناکا بۆی کە ڕۆژی دوایی سیارەیان بەکار بێنا قەدری سیارە بزانم بزان سیارە بۆچی بەکارێت لە یابان ساتە وەختێکیان هەیە بۆ یادی کارەبا ئەزان چی یەکەن لەو ڕۆژەیە کێ زانێ چی ئەکەن؟ ها؟ کارەبا خامۆشەکەن کارەبا نامێنێ سیرەکەن سەی چواردەوری خۆیان هیچ ئیش ناکە کارەبا نامێنێ بۆی کە بزان بەبێ کارەبا توان چۆن بژین عینە لای خۆمان تەبان ئەویش لای ئەوانیش خۆیان ناگری بە چوار ساعت ناکوژێتەوە دوانزە ساڵەی دوانزە مانگەکە لە ساڵەکە یەک چرکە ناکوژێتەوە لە بەرەوەی کوژێنەوە عینە لای خۆمان دوایی کە کارەباکە هەڵەکەنەوە ئینجا ئەزانن چەند زەرور بوون بەم کارەبایە چەند ئیشیان بە بێ کارەبا ناڕۆی کەواتە ئێمەش ڕۆژێ دیاریەکەین بۆ یادی پێخەمبەری خوا صلی سەلەم لە یادی دوانزەی ڕەبیع الئەوەلا ئەڵێین ئەگەر پێغەمبەری خوا نەبوایە چی ڕوێدا با ئێمە حسێب بکەین موسڵمان نین پێغەمبەری خوامان لە ناوا نییە بەرنامەی پێغەمبەری خوامان لە ناوا نییە چی ڕوەدا نەچن نوێژەکانتان تەرکن نا بەس بیرکەنەوە پێغەمبەری خوا نەبوو تۆ چییە بوویت ئەدی ئەزانی یەکەم شت کە بیری لێ کرد و وایە چی بواە من سەیرم لێ دێ خەڵکی ئەونە ئەدەبی تایە بە سەحابی پێغەمبەری خواڵێ بەڵام جا خۆ سەحابە شەڕیان کردووە سەحابەش هەبووە زینای کردووە سەحابە بە درۆی کردووە دایکی من لە ژیانیا درۆی نەکردووە یعنی دایکی من و سەحابە فەرقی چییە؟ کوڕم سەحابە نەبوایە تۆ ئیستا کێنە نەتەزانی باوکی کێیە. ئەم دین و بەرنامەی پێغەمبەری خوا نەبوایە صلی سەلەم ئەبوایە یەکەم شت کە گومانت بکردایە بوتایە دایکە من کوڕی کێم وای وا پرسیارە کردایە ئێستا تۆ دایکی خۆ بەراورد دەکەی بە سەحابەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆژگان پێغەمبەری خوا وتار بۆ سەحابە ئەیا و فەرمێ ئەمڕۆ چ پرسیارێکتان هەیە بیکەن پێغەمبەری خوا تووڕە بۆ باسی قیامەتە و ئەفەرمێ چ پرسیارێک هەیە مغیرەی کوڕی شعبالێ پێغەمبەری خوام پرسیارێکم هەیە مغیرەی کوڕی شعبە پیاوێکی ئاوا سوعبەتچی بوو حەزی کردووە کە پێغەمبەری خوا تووڕە بێ دامێ بیخاتە پێکەنین پێغەمبەری خوا فەرمێ فەرموو ئەفەرمێ ئەی پێغەمبەری خوام باوکم کێیە فەرمێ باوکە فلانی کوڕی فلان نای باوکی خۆی ئەڵێ ئەلێ دە باش ئەچێتەوە بە لای دایکی ئەلێ دایکە وەڵای ئەمڕۆ پرسیارێکی وام لە پێغەمبەری خوا کرد ئەلێ هەی ماڵ وێرانم بەخوا تۆ کوڕێکی خراپی ئینجا بەڵکو دایکی خۆی لە جاهلیەتا کەتنێکی بکردایە ئێستا هەتی تۆ زۆڵ بوویتایە ئێستا داکی حیای بچوایە ناو پیاوانەیە وچی فەرمی بە قورئان بیوتایە کوڕی پیاوێکی حەبەشی قوڕەشی باوەڕم پێکرد باوەڕم بە تۆ ناکرد سەحابەکان بۆ ناسینی باوکیشیان چوونەتۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەو نە سیقەیان بە پێغەمبەری خوا بۆ صلی اللە علیه وسلم کەواتە تۆ بیرکەرەوە لە ڕۆژێکە کە ئەم وڵاتەی تۆ بە بەبێشە ئەخلاق نامێنێ دین نامێنێ ئەبێ یەکەم شت کە بیری لێکەیتەوە ئەمڕۆ ئەمڕۆ بەرنمەکەی پێغەمبەری چی؟ بە قورئان با بچم زوو فریای کوڕ و کچەکەم کەوم بۆ چونکە ئەو کوڕە و ئەو کچە ئەگەر دینی محەممەد نەبێ هیچ شتێک لەیەکیان حرام ناکە هەڵێ خوشکی خۆمە و لەگەڵ خۆما پەروەردە بووە و بۆ بیەم بە یەکێکی تر و بۆ بۆ خۆم حەڵاڵ نەبێ ئەمە مۆراڵە ئەمە ئەخلاقە ئەمە لادینی و ئیلحادە پێتەڵێ فەرقی چییە؟ چ ڕێگرێک هەیە ئەم کوڕ و کچە پێکەوە کۆبنەوە جووت بن خوشک و بران ئەبێت تا ئەو 24 سەعاتە تێپەڕێت تۆ لەبەر دەم ژووری هەردوو کوڕ و کچەکە تا حەرەس بی ئاوا نزیک یەکتری نەکەون ئەمە ئەبسەت شتە کە تۆ حساب بۆ نەکردووە بێ کامێرەی لە ماڵەکەتا دانی ژنەکە و خیانەتی لێ نەکە ئەبێ ئەو ڕۆژە بەقەدەر درۆی نیسان درۆ ببیستی چکە درۆ حرام نیە لەو کۆمەڵگایەیە کەواتە با ڕۆژێک دانین بۆ یادی پێغەمبەری خوا صلی سەلەم بۆ ئەوەی کە بزانین قەدر و گەورەی پێغەمبەری خوا چییە لە ناومانە ئەگەر ودمی هەناسەی تۆ نەبایە ئەمن چی بوو مەگەر هەر خوا بزانێ لە تۆوە گەییە من ئاوی حەیاتێ تروسکەیکی زەمین نوری ژیانێ لەمن بۆ من لە خۆم بۆ خۆم بەسۆزتر هەموو گیانم لە بۆت نەبوو یەک گیانێ هەموو گیانم بە قوربانت بێ ئەی محمد صلی اللە علیە وسلم تۆ نەبی من چی بوومایە خوا زانێ گا پەرستێکە بووم ئاگر پەرستێکە بووم عەورەت پەرستێکە بووم مشک پەرستێکە بووم سیسک پەرستێکە بووم چی دەرەچووم لە ئاناو ئەو خەڵکەیە چیم پێ وترا چ جڕ و جانەوەرێکم لێ دەرەچوو کەواتە یادی محمد ئەبێ بە عەکسەوە بکەینەوە بڵێین ئەگەر محمدمان لەناو نەبوایە چیمان لێ بەسەرهاو هەروەکو سەحابەکە بیری کردەوە وتی ئەی پێغەمبەری خوا زەعیف بووم وتی ئەی پێغەمبەری خوا بیرەکەمەوە تۆ لە قیامەتا لەگەڵ پیاوچاکان و لە بەهەشت و لە شوێنێکی بەرزایت منیش لە قیامەتا تەپ تەپ لە شوێنەکانی خوارە و پلە نزمەکانی بەهەشتام دەستم پێت ناگا هەموو جارێ وەکو ئێستا لە دنیاە خەفەتە خۆم کە لێت دوور بم لە قیامەتا خەفەتە خۆم ئێستا نا ئێستا نا کە ناتبینم ئێستا نا کە لێم نزیکی خەفەتە خۆم کە لە قیامەتا لێ دوورم سەی سەحابە چەند دووربین بوون هەتا خوای گەورە ئایا دابەزێنێ ومن يطع الله ورسوله فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ئەوەی بەجوای خۆی پێخوا و پێغەمبەری خوا بکا لە قیامەتا لەگەڵ ئەم پیاوە بەرزانەیە کەواتە بۆی لە دنیا و قیامەتا پێغەمبەری خوا ون نەکەین ئەبێ وەکو سەحابەکانی بین ئەبێ وەکو کوچی بین؟ ئەبێ هەڵگر و خاوەنی لەقەبی شارەکەمان بین. ناوی چیە شارەکەتان؟ چی؟ خەلیفان. کەواتە هەر یەکەتان بۆ خۆی ئەبێ خەلیفەیەکی پێغەمبەری خوا بێ صلی اللە علیه وسلم وەکو ئەبوبەکر و عوسمان و عەلی بڵێ ئەینقص الدین وانا حی. هەر یەکەتان خۆی بە خاوەن و خۆی بە ڕێباز و خۆی بە شوێنکەوتووی ئەو پەیامە بزانێ، وابزانێ ئەو پەیامە بۆ ئەو هاتووە، وابزانێ تەنها ئەم ئێستا خەلیفەی پێغەمبەری خوایە و هەڵگری ئەم پەیامەیە و لەسەرێتی پەخشی کاتەوە و لەسەرێتی ئەم بەرنامە جوان و ئەم ئەخلاقە گەورەی پێغەمبەری خوا بە دنیایا پەخش کا. وەعد. بەڵێ با دەست پێ بکەین و لەمەودوا یادی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە دوانزە مانگەکەیا ئەبێت دوانزە مانگ بێ، لە دوانزە سەعاتەکەیا ئەبێ دوانزە سەعات بێ، لە دوانزەی ڕەبیعی ئەوەلەوە بۆ دوانزەکەی تر ئەبێ پێغەمبەری خوامان بە دڵ و بە گیان لە یاد نەچێ. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته.